نازانم بۆ ئاوای کرد. ئەوە تا تا کورێ. ئەی بەس تاقەو بم ئەی بە قوربانێ ئەوە بم چیان بلە هەڵاوە گیان بۆیە ئەرێ ئاوایەت؟ دە تۆش نازانی قسەکەی کێ حەدی هەیە لە کوڕی ئێمە بە پورێ بەس تاقەو بێ بۆ بلە شەو چۆنی؟ ناوچەوانەوە ڕۆڵە. جەوم نییە خوا وەز بێنە. بۆ بۆ بە جەوە قوربانێ نییە؟ بم چی بووە؟ وەڵای دە دەقە مۆڵەتیان ناوم بۆ بینینیەوە خوازانێ هاوڕێکانم لە قاعەکە چیان ئەکرد هەموو خەریک بوو خۆیان ئەکوشت کە هەموویان ڕاهاتوون لەگەڵما دڵیان یەعنی ناو بیری ئەوانەکەی؟ قوربانێ ئەرە بم. وەڵا هەی ناوبەنە کوێر بێ. ئەوام بیری ئەوە ناکەم وەڵایی تیادی حوکم حوکمی ئیعدامی هەیە کوێر بم. وتی ئەگەر زوو نەگەڕێیتەوە بە خاوەنی سجنەکە ئەڵێم مدیری سجنەکە زوو ئیعدامەکە پێش بکەن کورە با وەرە ئیعدام بە بکەن. ساقەو بم من دانیشە لەگەڵ بە تۆیا دوو قوربانێ تەختەی بم نوقسانە. دانیشە بە ساقەو بم چۆنی بلە گیان ئێستا باشی؟ جواب نیە چیتان هێناوە بۆم؟ وەڵا میوەشتم بۆ هێناوی بە ساقەو بم چی حەزی لە چیە؟ نازانم خۆ چیە نایەڵن هەموو شتێ بێنیتە ژوورەوە بە بۆ قوربانێ چیە بم. بورازیا خۆ ئێمە بزن نین کاکە نا بە خۆ ساقەو ئەمە شتی تریشم هێناوە باقی ئەو لالەیە نییە. بخۆ بە ئەگەرەوە بۆ ناخورێ بە قوربانێ بم. منە خۆم وەڵا کوێر بم یاخوا بلە گیان. ئەچە نامێ هەواڵیشی بپرسم پیروس یا عوسمان چۆنە؟ وەڵا زۆر بیرتەکا بلە زۆر بێتاقەتە. بەخوا فەقیرە نە نانە خوا نە ئاو هەر دڵی لە لای تۆیە بلە گیان کاتی لە ژوورۆتیان بۆ لای کێ چوتمان چین بۆ لای بلە زابتەکە گلەی و شتی هەبوو ئەی و نازانم مزاهەرە دروستەکەی ئەمە چییە بۆ بەقوربان. ئەوە زانین چیە پوراسیا ئەوە قاعەکەی خۆمان و قاعەکانی ترم هەمووی کۆ کردەوانە کوڕەکان وتم با هەر هەموومان هاوار کەین بڵێین ماسی ماسی ئەی کاکە خۆ بێ سجنە خۆ بێ ماسی تیا بخورێ بێ سەروپی تیا بخورێ قۆزی تیا بخورێ خۆ من نییە ئێ باشە بەس چۆن شتی واکەی بۆ حیا و شەرەفمان نەبەی لێرەش بیرێ خواردنانەکەی بەس تاقەو بم کوێر بم دەستم شکێ یاخوا بلە گیان بۆ ئاواو کرد بەقوربان بۆ نازانی ئیشکەی ها. خۆ من خراپم نۆ نەکردووە من چاکەم لەگەڵ کابرایە کرد خۆ یەک مشتەری نەبوو کاکە منیش شتەکانم بۆ ڕاست کرد خۆ ئەگەر لە دوکانەکەی بەرناکەوت. بەقوربانت بم بلە گیان نابێ وابی بەس تاقەوە دیتر بیری لە خۆو بکەرەوە بێ تۆزێ عاقڵ بی ئیش بکەی جا بەس تاقەو بم ڕێگە بە ئەو باوکەشتان گوناحە داماوە بەخوا خەریکە ئەمرێ دوو چڵێسقانی ماوە ڕێگە بەن بە ئەویش بچێ بەلای ژیانی خۆیەوە. وانە وا مەڵێ ئەو سوورانە قەدیچیان لێ نایە جا گوێش بگرن خۆ ئاگای لێ من حەز ناکەم لەو سجنایە بەر بم حەزەکەم حوکمێکی دوور و درێژم بەن خۆ ئاگای لێ پوراسیا سجن بووە بە دەرس بۆ من تێگەین جاوە بە تەماشم یەک شۆڕش هەڵگیرسێنم لەوێ خۆ مەزانم چی ئەکەم. کورە بلە شتی وا نەکەی بەس تاقەو بم حوکم و شتەکەو زۆر زۆر زۆرەکەن لەسەرێ بەس تاقەو بم ئێستا هەر شتێک ئەتوانی حەلی کەین شتی زیا نەکەی بەس تاقەو بم. ئەڵێم شتێک ئەڵێم پێت ناخۆش نەبێ پوراسیا. چی بەس تاقەو بم. ئەرێ بەکر چۆنە لەگە دورەکانیا. هەی تخوا بلە گیان بەکر دروی چێکە ئەو سوعبەت و شت بۆ ئێوە کورە ئەکا. چی وەڵای بۆ قورعان یەک شتی پێ بڵێم خاڵە بەکرم نابێ لە سجن جا خۆ خۆ ئاگەی لێ کەس حەز ناکا لە سجنە بێتە دەرەوە ئەوەنە قسەی خۆشی بۆ کردین دوری ئەرە بۆ کردین. بەخوا قسەی خۆشتان زۆر بۆ ئەکا بلە گیان جل و شتیشم بۆ هێناوی بەس تاقە بم بلوسم بۆ هێناویت و ئەو چاکەتەم بۆ هێناویت و باشە بەس تاقەو بم. بەسە خەیاڵت لای خواردنەکەیە بیری وەنەبێ بڵێی بزانە باوکم چۆنە لەگەڵ ئەم خوشکەمە. باشە چۆنە باوکم نازانم. شکور بیری کەوتەوە؟ ئەرەوەڵا. نەخوا بە زیادە. شکور باشە لەگەڵتا؟ ئەرەوەڵا زۆر زۆر باشە خوا بە جدیتە لەگەڵ ئەستیشا؟ ئەرەوەڵا دەرەجە یەکە ئێستا. ئەی هەواڵی منی پرسی تخوا؟ ئەرەوەڵا ئەم بەیانیە بۆ بێتاقەت بوو هەر نانی پێ ناخورێ بلە بۆ تۆ. وەڵای نازم ئەچەند سیقەشم پێ نیە بەس قەیناکە سەلامی لێ بکەن دەستی ماچ کەن ئەڵێم بەقوربان ئەڵێم پەیام دەربێ خۆیان لێو تێکردووە. ئا ئەو شتانەشم بۆ هێناوی بەس تاقەت. بۆچی خۆ مەلە ناکەی لێرە؟ خۆ قەیناک لێرە خۆ گۆڕینە شتێکە دەبێنە. ئەوەش بەرە. نازانم قورئان ئەزانم نازانم پوراسیا من بە کەرێشک و گوشمشی وا تێگەیشتووە بە قوربانت بم بلە بەس ئەو شتانەش کۆ کەرەوە عەیبە. نایەڵن شتێ بۆ بێنم بەس بەسەر تاقەو بم. حوکمەکەت ئەکەوێ. ئەمە ترش و خوێتان تێکردووە؟ ئا ترش و لیمەن خوێ بۆ دۆزیشی چییە بە تیایە. قوربان؟ بلە عوسمان با ئەوە بگەڕێتەوە ئەهێڵن ئاوا شوێنی بێن بۆ لای خۆی. تۆ زوو زوو. ئەی من منیان خۆشەوێ لێرە من تایبەتم لێرە وە بەس ئەوە بەس بۆ خاسەیە مەبینی کە ساوە چۆڵۆڵە کەسی لێ نییە. چلورەیە تایبەتە. ئەجینا خۆ ڕۆژی مواجە هەموو سجنەکان لەم ناوەیە دانیشن بەس ئەمڕۆ بەس خاس بۆ منە بە تایبەتیە. بەس بلە گیان لەبەرئەوە نەبوو کە تۆ ئەی. تایبەتی وەڵا لەبەروی گلەیان هەبوو نازانم تۆ مزاهەرە و شت دروست ئەکەی بانگیان کردین. ئێ دە باشە خۆ مەی نیە تە تەریقمانەکەی تۆ ئەوە تایبەتە. دە باشە ساکتێکەکەتان ئەوە کۆتایی ئەوە پێ هات. بانگ مەکەن ئەوە ئەوە تەواوتن. بۆ بانگی تۆ ئەکەن؟ ئەرە وەڵا تۆ دە هەر دەقە ئەوەنە؟ هەر ئەوەنە دە دەقەیە بەخوا ویش. بەقوربانت بم بلە گیان. ئەویش لەبەر خاتری منە ئەجینا بەخوا خوی بەس بەشی سەلامێک ئەکا بەس ئیسە خەڵک تاقەو بم بلە بەقوربان گیان منە. ئاگاو لە خۆو بێ بەقوربانت بم ئەمە ئەڵێم باشە. ترش و خوێی تیایە؟ ترش و خوێ بۆ چیە بەس تاقەو بم. ئا ئا تیایەتی تیایەتی. نازانم بە قورعان ئەڵی منتان بە بزن و مەڕ زانیوە مە کێ ممکن. کوێر بم ئەی مهم یاخوا دەمە بلە بجوڵێ گیان. بڕۆ. ئەڵێ من ناتوانم خۆتانم ببەنە دەرەوە بخوا دەم خوا کوێر بم دە بلە باشە گیان. خوا حافظ. ئاگاو لە خۆو بێ بەقوربانت بم. شەڕ و شت نەکەی لەگەڵ کەس. ئەو کەللە قەویانە لێو نێن. بۆ خوا سێ ڕۆژیکە لێرە بمێنتەوە بێ بە سوقرات. بڕۆین. دە بەسە پورە ئاسیا تخوا هەسە با بڕۆین. شانسی نەبوو.